ئێوارەتان باش سۆکار جەمالم لە پۆلیتیک پرێسەوە هەواڵ و زانیارییەکانتان پێشکەش دەکەم سەرەتاش ناونیشانەکان بزانە شاسوار چ زیانێکی لە فەرمانبەرانی هەرێمدا و لە بەغدا چی لە دژیان کردووە حکومەتی هەرێم هەواڵێکی ناخۆشی بۆ موچەخۆران بڵاو کردەوە نهێنی کۆبوونەوەی بافڵ تالەبانی سودانی ئاشکرا بوو ئێوارە باش دوێنێ سێشەمە دادگەی فیدرالی عراق داوایەکی تایبەت بە پاشەکەوتی موچی ڕەتکردەوە کە لە لایەننەوەی نوێوە کرابوو علی حەمەد ساڵح ڕایگەیاند دادگەی فیدرالی عراق ئەو داوای ڕەتکردەوە کە لە لایەن سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ و پەرلەمانتارەکانیان لە دژی حکومەتی هەرێم تۆمار کرابوو بەهۆی پاشەکەوتی موچە بەنا دەستوری لە قەڵەم دات علی حەمەد ساڵح دەژڵێت بەهۆی هەڵە و نەزانینی سەرۆک حزبێکی بەناو ئۆپۆزیسیۆن دادگەی فیدرالی سکاڵای نادەستوری پاشەکەوتی موچی ڕەتکردەوە ئەمە پاسێکی گەورە بوو بۆ دەسەڵات داواکە دژ بۆ حکومەتی هەرێم تۆمار کرابوو سکاڵاکارەکان داوان لە دادگاکە کردبوو پاشەکەوتی موچە بە بڕیارێکی نادەستوری بناسێنێت و حکومەتیش لە ڕووی یاسەیەوە ناچار بەدانەوەی پاشەکەوتی موچە بکات دوای ئەوەی ئەمڕۆ بەغدا بڕی 598 ملیارد دیناری خستە سەر هەژماری هەرێمی کوردستان بۆ دابەشکردنی موچی فەرمانبەران وتەبێژی حکومەت دەڵێت ئەو پارەیە لە ئاست چاوەڕوانی ئێمە نەبوو بەشی دابەشکردنی موچە ناکات بەپێی چەند سەرچاوەیەکی ئاگادار حکومەتی عراق بڕیاری ئەوەی داوە بۆ موچی مانگی حوزەیرانی موچەخۆرانی هەرێم بڕی 598 ملیارد دینار ڕەوانی هەرێم بکات و بڕی تاوکاری موچە کە لە داهاتی ناوخۆی هەرێمی کوردستان بۆ مانگی ڕابردوو تاو بکرێت بۆ دابینکردنی موچی مانگێک هەرێمی کوردستان پێویستی بە 912 ملیارد دینارە کورتهێنانەکە لە داهاتی ناوخۆ پڕ دەکرێتەوە بەمەبەستی گفتوگۆکردن لەبارەی ڕەشنووسی یاسین و توغاز بافڵ جەلال تالەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان و محەممەد شیع سودانی سەرۆکوەزیرانی عراق لە بەغدا کۆبوونەوە لە کۆبوونەوەکەدا بافڵ تالەبانی جەختی لە تێپەڕاندنی بەربەستەکانی بەردەم یاسین و توغاز کردەوە بە شێوەیە کە ببێت سەمایی سەقامگیری سیاسی و ئابووری و بەهێزترکردنی ژێرخانی ئابووری وڵات سەرۆکی یەکێتی ڕاشی گیان دەبێت تێپەڕاندنی یاساکە لەسەر بنەمای سازان و لێکتێگەشتنی هەموو لایەنەکان بێت هاوکات نەوتوغاز ببێت سەمایی ژیان و داهاتوێکی گەشتر بۆ هەموو هاوڵاتیان و ئەم سەروەتە نیشتیمانیە بخرێتە خزمەت بوژاندنەوە و ئاوەدانکردنەوەی وڵاتەوە هەواڵ و زانیارییەکانم پێشکەش کردن هەر شاد